ڕۆڵەکانیان بەهدەر نەچووە و لەسایەی بەرخودانی پێشمەرگە و ژیانفیدایی شەهیدان دەستکەوتی گەورە تۆمارکراون و ناوچەیەکی فراوانیش لە داعش پاکراوەتەوە و گورزی کوشندەش لە تیرۆریستانی داعش وەشێنراوە. پێشمەرگە لە سەنگەرەکانی بەرگریەوە دووپات شی دەکەنەوە، بەردەوام دەبن لەسەر ڕێبازی شەهیدان. هێزەکانی پێشمەرگە لە سەنگەرەکانیانەوە پەیام بۆ کە سوکاری سەربەرزی شەهیدان دەنێرن و تەئکید دەکەنەوە. خوێنی ڕۆڵەکانیان بە فیڕۆ نەچووە و لاسایاندا دەستکەوتی گەورە بەدەست هاتوون و گورزی کوشندە لە تیرۆریستان وەشێنراوە و بە سەدانیان لێ کوژراوە. دووپاتیشی دەکەنەوە، درێژە پێدەری ڕێبازی شەهیدان دەبن و سەرجەمە و دەستکەوتانە دەپارێزن و ڕێگا بە تیرۆریستان نادەن بە ئامانجی گڵاویان بگەن. دڵنیای دایکی شەهیدان و دڵنیای خەڵکی کوردستانەکەین کە هیچ ڕەحمێکمان بەرامبەر بە داعش و ئەمسالی داعش و ئەوانەی کە ئەیانەوێ هێرش بکەنە سەر کوردستان و یان ئەیانەوێ ڕەفتاری لۆ جۆرە ئەنجام بدەن ڕەحمان پێ ناکەین، بەڵکو تۆڵەیان لێ سێنینەوە ئەوەی کە پێمان بکرێ بەرامبەریان ئەیکەین و چۆن لە ڕابردووە پارێزەر بووینە و کردوومانە هەر ئاوها بەردەوام بین. پارێزەری دەستکەوتەکانی خوێنی شەهیدانە بین لە داهاتووە وەک ئەوەی کە کردوومانە. ئەمە ئەو دووپات بکەمەوە بۆ سەرجەم دایکی شەهیدان کە سوکاریان کە هەرگیز خوێنی ڕۆڵەکانیان بە فیڕۆ ناڕوا. ئێمەوە لە دوا سەنگەری بەرگرین دڵنیا بن لەوە کە خوێنی شەهیدان قەترە بە قەترە ئێمە لە حەقی ئەوان خۆش نابین، با لەوە دڵنیا بن. تۆڵەیانمان کردوتەوە بە زیادەوە و بەردەوامیش ئەبین. من وەکو خاوەن شەهیدی سێ شەهیدم هەیە، تێگەی هەتا دڵۆ پێ خوێنم بمێنێ لەم خاکە ناڕوون ڕەحم و بەزەیم بەرامبەر داعش نابێ بە دڵنیاییەوە. خەڵکی کەرکووی دڵنیا ئەکەینەوە کە خوێنی شەهیدان بەزەحناچێ، خوێنی برا پێشمەرگەیانمە کە شەهید بوون، چی لێرە، چی لە کوبانی، چی لە جەلەولا، هەموو پارچەکانی کورد، هەر چوار پارچەی کوردستان دڵنیا دەکەینەوە کە خەڵ هێزی پێشمەرگە لە بەرەکانی جەنگ تا دوا تڵۆپی خوێنمان بەرەکانی جەنگ چۆڵ ناکەین بە هیچ شێوەیەک. پێشمەرگەکان بەڵێن بە کە سوکاری شەهیدان دەدەن هیچ سۆز و بەزەییەکیان بۆ تیرۆریستان نابێت و تۆڵەی سەرجەمە و شەهیدانە دەکەنەوە کە لە پێناو پاراستنی گەل و خاکدا خۆیان کردە قوربانی. دەژلێن با کە سوکاری شەهیدان هەمیشە سەربەرز بن چونکە ڕۆڵەکانیان ڕێگەیەکی پڕ شانازیان هەڵبژارد. لێرەوە پەیام هەیە بۆ دایک و باوکی شەهیدان، سەری نوازیشیان بۆ ئەنوێنی ئینشاءاللا بەم زوانە وە ئەکەین کە تۆڵەی هەموو شەهیدەکان ئەکەینەوە. مەسەلەیەکی کوردیە لێ تۆڵە بەسەبرە ئەمە بەزەبرە، ئینشاءاللا بەم زوانە تۆڵەی ئەو سێبرا شەهیدامان ئەکەینەوە. ئەبێ گورجێکی وایەن لێ بدەین کەوا هەتا ماون جارێک تر پا بە خاکی کوردستانە نەکەنەوە. بەڵێن بە خوێنی شەهیدانی کە خوێنمان لەگەڵ خوێن تایە تا دواتڵۆپی خوێن دیفاع لە خاکی پیرۆزی کوردستان دەکەین و نایەڵین جارێکی تر چەمچەمە کوێرەکانی تیرۆریستانی داعش خاکی پیرۆزی کوردستان گڵاو بکەن. دووبارە و سێ بارە سڵاو و ڕێزمان هەیە بۆ دایکی شەهیدان، چاوی کەسوارسی شەهیدان مات دەکەین. پەیام بەڵێن دووپات دەکەینەوە بۆ کەسوکاری شەهیدان، کەسوکاری سەربەرزی شەهیدەکان بە هەموو شێوەیەک ناهێڵین خوێنیان بەزایە بڕوا، ئینشاءاللا تۆڵەیان ئەکەینەوە. بەڵێن دووپات دەکەینەوە بە هەموو شێوەیەک پارێزگاری لە خاک و وڵات بکەین. با دوژمنان باش بزانن ئێمە هەتا مامین ئەوان دەبێ هەر ڕاکەر بن. با پەیامێکشان بۆ بنێرین، ئەم شەمشەمە چۆرانە هەتا کەی لەم دەشتە بن ئێمە لە ژیانیانین. بەڵام ئەو خوشک و بەڕێزانە هەمیان خاصە برا شەهیدەکانمان دڵنیا ئەکەینەوە، ئێمە هەتا تلۆکی خوێنمان مابێ خوێنان بە بەلاش ناڕۆوە. پێشمەرگا و هێزەیە کە توانی بەر بە پەلەماری تیرۆریستانی داعش بگرێت و با توندی بەرپرسیان بدەنەوە و ڕێگە نەدەن خاک و گەلیان ژێردەستە بێت. لەو پێناوەشدا چەندین ڕۆڵی ئەم نەتەوەیە جیانی خۆی فیدا کرد و مێژوێکی پڕشانازی و سەروەری بۆ خۆی و کەسوکارەکەی تۆمار کرد. هەڵکەوت عەزیز، کەناڵی ئاسمانی کەرکووک. کەرکووک.